سلطان دەبێت سەرباز حسێنم بۆ قسەکردن و خستنەڕووی چەمپرسێکی گرنگی ڕۆژ بۆ دەستپێکیش گرنگترین ناونیشانەکان. پارتی دیموکراتی کوردستان ئامێری دروستکردنی کارتی دەنگدانی دزی. بەرهەم ساڵح دەڵێت نابێت پشت بە ئەمریکا ببەستین. سەرکردەیەکی عێراق دەڵێت تورکیا چاوەڕێی هاتنی ساڵی 2023 و بە نیازی داگیرکردنی شارەکانی هەرێمی کوردستانە. ئەمریکا پارەی بۆ هەرێمی کوردستان نارد. بەڕێوەبەری ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق ئامێری دروستکردنی کارتی دەنگدان دەباتە لقی دووی پارتی لەو شارە. لە بەرامبەریشدا بەغدا بە فەرمی ئەو بەرپرسەی کۆمیسیۆنی لە کارەکەی دوورخستەوە. بە وەرگرتنی زانیاری زیاتر لەو بارەیەوە دەچمە لای پەیامدەرمان بڕیار کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە شاری هەولێرە و لەگەڵماندایە. بڕیار سڵاوت لێ بێت، زانیاری نوێ لەو بارەیەوە لای تۆ چییە؟ بەڵێ سەرباز، سڵاو لە تۆ و لە بینەرانی پۆلیتیکیش. دیارە هەواڵێکی نوێ بە تایبەتی لەبارەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە عێراق بە تایبەتیش لە ئۆفیسی هەولێر. دیارە چەند زانیاریەک باس لەوە دەکەن کە بەڕێوەبەری ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان بەهۆی ئەوەی کە ئامێری دروستکردنی کارتی دەنگدانی بردۆتە لقی دووی پارتی دیموکراتی کوردستان لە نێو شاری هەولێر و دوای ئەوەی کە ئاشکرا دەبێت کە ئەو کارە کراوە، ڕاستەوخۆ لەلایەن لە بەغداوە لە ئۆفیسی سەرەکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان لە عێراقەوە فەرمانی دوورخستنەوەی دەردەچێت. لە ئێستادا بە هەر بە گوێرەی زانیاریەکان چل ڕۆژ لەمەوبەر ئەو حاڵەتە ڕوویداوە، بەڵام دوات ماوەی چەند ڕۆژێک ئەو هەواڵە بە دیاری کراویش ئەمڕۆ ئەو هەواڵە ئاشکرا بووە کەوا ئەو کارە کراوە، بۆی لەجێی ئەو بەڕێوەبەری داتا و زانیاریەکان لە ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق لە شوێنی ئەو دانراوە کارەکانی ئەو ڕای دەکات. دیارە دوای کۆکردنەوەی زانیاری لەسەر ئەو بەرپرسەی کۆمیسیۆن و گەیاندنی بە ئۆفیسی سەرەکی کۆمیسیۆن لە بەغدا، کۆمیسیۆن ڕاستەوخۆ بڕیاری دوورخستنەوەی ئەو بەرپرسەی داوە و دەرکردووە. لە ئێستاشدا وەکو وتم بەڕێوەبەری داتا و ئامارەکانی هەمان ئۆفیس کە لە شوێنی ئەو دانراوە و کارەکانی ڕای دەکات. دیارە هەر ئەوەی تاوەکو ئێستا زانراوە ئەوەیە ئاخۆ بردنی ئامێری دروستکردنی کارتی دەنگدان بۆ بارەگای پارتی بۆ چمە بەستێک بووە و تا چەندیش کارتی دەنگدان دروستکراوە و لە بەرژەوەندی کچێ بووە. ینی لەسەر شێوازی بردنەکەی وە هۆکاری بردنی ئەو ئامێرە بۆ نێو بارەگای لقی دووی پارتی لە هەولێر تاوەکو ئێستا نازانرێت بۆچی بردراوە، هۆکارەکەی چی بووە کە ئەو ئامێرە بردراوەتە ئەوێ. ئەی چەند زانیارێک باس لەوە دەکەن ئەو ئامێرە بردراوەتە ئەوێ تەنها بۆ ئەوە بووە کە ئەو کەسانی کە وەکو دەڵێ چاودێری لایەنە سیاسیەکانن بۆ ئەوەی شارەزاییان هەبێت لەسەر ئەو ئامێرە و چەند زانیارێکی دیکەش باس لەوە دەکەن کە کارتی دەنگدان لەوێ دروستکراوە. بەڵام تاوەکو ئێستا بە فەرمی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق هۆکاری بردنی ئامێرەکەی بۆ ئەو بارەگای حزبە پشتڕاست نەکردوتەوە. ینی نازانرێت هۆکارەکە بۆچی بووە. وەکوتم تەنها زانیارین، زانیارەکانیش نافەرمین کە وەکو ئەوی باس لەوە دەکرێت کە ئەو ئامێرە بردراوە بۆ دروستکردنی کارتی دەنگدان بووە لەوێندەرێ. ئەنی هیچ زانیاریەک نییە لەبارەی هۆکاری بردنی ئەو ئامێرە، تەنها ئەوە دەزانرێت کە ئەو بەرپرسەی ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان چل ڕۆژ لەمەوبەر ئامێری دەنگدانی بردۆتە بارەگاکەی ئەو حزبە لە شاری هەولێر. دوای ئەوەی کە دوای چل تێپەڕبوونی چل ڕۆژ بەسەر ئەو کارە، ئۆفیسی سەرەکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق لە بەغداوە زانیوێتی دوای زانینی ئەو هەواڵە ڕاستەوخۆ فەرمانی دوورخستنەوەی ئەو بەرپرسە دەردەچێت. لە شوێنی ئەوی ژۆکو وتم بەڕێوەبەری داتا و ئامارەکان لە ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق لە شوێنی دانراوە و لە ئێستادا کارەکانی بەرپرسی ئۆفیسەکە ڕای دەکات. وەکو وتم من قسەم لەگەڵ چەند بەرپرسێکیش کرد لە نێو ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان، بەڵام لەبەر هەستیاری بابەتەکە ئامادە نەبوون هیچ ڕوونکردنەوەیەک یاخوتی زانیارێکمان پێ بدەن. تەنها وتیان ئێمەش ئاگداری هەواڵێکی لەو جۆرەین، بەڵام تاوەکو ئێستا نازانین ئایا بەڕاستی ئامێرەکە بردراوە یاخود تەنها لابردنەکەی هۆکارێکی سیاسی بووە.
باقر جبر زبیدی سیاستمداری دیاری شیعکان عراق لمیانی چاوپیکوتنیشی تلویزیونی در رای گند ترکیه چاوره سالی 2023 بیت و رکوتنکانی لوزان و سایکس بیکو بسر بچن تا دزبکاتو با جبجه کرنی سرجم او خالانی لناو رکوتنکه دا واجوی دزبردار بونی لسر کردون. زبیدی دلیه ترکیه دیوید هر دو رکوتنکه لسالی 2023 بسر بچن تا نینوا و هولیر و دهوک و سلیمانی و کرکوک با تواوی وردکاری و شاخکانیان و بخات جرد سلاتی خوی و دا جیرم کاتو او بن که سربازیانی لحرمی کردستانیش جیگیری کردوا سرطای که با ام پروسیا لدریجه قسکانی دا اشکرای دکاد هزکانی ترکیه 220 با 225 کیلومتر هاتون تقولای حرم و دا نوید برو بعشقه بچن اوان لبر بونی باشای امنی لحرمی کردستان و چیکانی حرم جیگیر نبون بلکو ورده ورده دانوید برو آمانجاکان هنگاو بینن که بریتیه لأم زویانا زوی ترکیانو لسالی 1923 لاری رکوتنی لوزانو سایکس بیکو لمن براونو دبید بیان جرموا. برهم صالح سرکوماری عراق لا پانیلی کنفرانسی چی انجومنی پیوندیکانی درو لا نیویورک رایگاند نابید پشت به امریکا و هیچ ولاتیک ببستین. دجلت گمان لو دانی امریکا زلهیزی کی جیهانیه بلا مرجنی بو همیشه لعراق دا بمینه توا. لا باری پیوندیکان لگل ایران برهم صالح گوتی نابید شرم لهبونی پیوندی باش لگل ایران بکین. بلا دبید پیوندیکان لچوارچوی دو دولتی خاون سروری و سربخوبن. سرکوماری عراق سبارت به دزوردانی ایران و ترکیه لکاروباری نیوخوی عراق جخد دکاتو لوی که هیچ ولاتی که نوچکا سرکوتو نابد لبکارهنانی خاکی عراق و اگلای کردنوی ململان نوچه یو نیو دولتی کن. جگری سپاسالاری پیشمرگا رایگند امریکا موچه مانگی که 12 لیواکی سر به وزارتی پیشمرگی نردو دست به دابش کردنی کراوا. لیوا قهرمان کمال جگری سپاسالاری پیشمرگا رایگند امریکا موچه مانگی تموزی 12 لیوا هاو بشکی سر به وزارتی پیشمرگی نردو دست به دابش کردنی کراوا. مجلکات یک دا لکوی نزیکی 170 هزار پیشمرگا، نزیکی 44 هزار پیشمرگا لچوارچوی 15 لیوای هاو بشدا، لجر چطری وزارتی پیشمرگا رخ راونتوا، هر لیوایگ لچوار فوجو کراوت سی فوج، موچه 12 لیوای اندلان هاو پیمانی نو دولتی دجی داعش دا بیندکرد. تا سپینو چند پرسی چی دیکی گرنگ، خواتان لگل.